42 ئەستێرەی درەوشاوە نمایشی خۆیان، نمایشی تواناکانی خۆیان بە ئەنجامەگەیەنن کە بە سەرپەرشتی مامۆستایەکی پڕ ئەزموون و لێهاتوو کۆنسێرتێکی تایبەت سازەکەن بۆ ئەم 42 ئەستێرە درەوشاوەیە کە کۆنسێرتەکەیان بە ناونیشانی کۆنسێرتی کەزی ئەکات. ئەکرێت بڵێین تەنیا کۆنسێرتێک نییە، بەڵکو گەشتێکی هونەریە و جیهانێکی تایبەت و جیهانێکی ئارام ئەخوڵقێنن لە کۆنسێرتەکەیە. گفتوگۆ لەسەر ئەم کۆنسێرتاکەین لەگەڵ مامۆستا ئەژی ئەکرەم لەسەر کۆنسێرتەکە و کاتی کۆنسێرتەکە و کێن لەوانەی لە کۆنسێرتەکە بەشدارە بن گفتوگۆی لەگەڵ ئەکەین. مامۆستا گیان سڵاوت لێبێت، بەخێر بێی ئەم کاتە باش. مەمنون، زۆر زۆر سپاس دەکەم. سەرەتا بەوە دەست پێ بکەم، چۆن بوو بیرتان لەوە کردەوە بۆ کۆنسێرتی ئەمجارەتان؟ ئێوە چەند کۆنسێرتێکی ترتان بە ئەنجام گەیاندووە، چۆن بوو بۆ کۆنسێرتی ئەمجارەتان بیرتان لەوە کردەوە ناونیشانی کەزی هەڵبژێرن؟ زۆر زۆر سپاس بۆ ئەم دەرفەتە. دواوەی ئەو دۆخە ناهەموارەی ڕووبەڕووی کوردانی ڕۆژئاوا بۆ و هەموو ئەو شەڕڤانانی کە گیانی خۆیان لە پێناو ئەم وڵاتەدا بەخشی، ئێمەش وەکو هەڵوێستێک پێمان خۆش بوو کە ناوی کۆنسێرتەکەمان بە ناوی کەزیەوە ناو بنین، هاوواتایە لەگەڵ ئەوەی کە ئێمەش بتوانین چۆن ئەوان لە پێناو کووردا وەک ئەوەی کە چەکیان هەڵگرتووە، ئێمە لە بری چەک ئێمە بە هونەر ئەمانەیە کە پیشانی خەڵکی بین کە ئێمەش ئەمانەیە پشتگیری نەتەوەکەمان و وڵاتەکەمان بکەین. هەر بژین، دەستان خۆش بێت. سبەینێ لە کۆنسێرتەکەیا سەعات 6 و سەعات 3 دوو کاتی جیاواز و کۆنسێرت نمایش ئەکرێت، چی ئەبینین؟ بینەران کە یەنە هۆڵی کۆنسێرتەکە چی ئەبینن؟ بۆ بەیانی یەکێک لە کۆنسێرتەکانمان لە کاژمێر 3 بە ئەنجام ئەگەیەنین، ئەمەیان تایبەتە بە تەمەنی 5 بۆ 15 ساڵان، کۆنسێرتی کاژمێر 3مان. باشە. کۆنسێرتی دووەمان تایبەتە بە تەمەنی گەورەتر لە کاژمێر 6ە، ئەمیان بۆ تەمەنی 16 ساڵ بۆ 45 ساڵە، واتە ئێمە تەمەنی خوێنکارەکان لە 5 ساڵ تاوەکو 45 ساڵە. بۆ بەیانی ئێمە نمایشەکەمان کاتێک کە بە ئەنجامەگەیەنین توزێک ئەتوان بڵم جیاواز کردومانە. لە چییە؟ ئێمە بە تکت کردومانە، تکتەکانیش تا ڕادەیەک هەرزان نییە، بەڵام ئەوەی جێگەی خۆشحاڵیە بۆ من و بۆ هەموو خوێندکارەکانیشم تا ئەم دەقەیە ئەتوانم بە نزیکەی بڵێم 60 بۆ 70 تکتەکانیش فرۆشراوە. هی هەردوو کاتەکە؟ هەردوو کاتەکە. باشە. بۆیە ئیستا من بیرەکەمەوە نازانم چی بکەم بۆ بەیانی کە ئەو خەڵکە بێن، چۆن بتوانم پێشوازیان لێ بکەین، ئەگەر تک نەمێنێت چی بکەین. یعنی من ئیستا بەڕاستی سترێسی ئەو بابەتەم کە ئەمەوێ شتێ بدۆزمەوە بۆ بەیانی یەکسەر بووی کە خەڵکی تریش هاتن کە بتوانم هەر پێشوازیان دەکەم بار چ جۆرێ ئەگەر کۆنسێرتەکەم دووبارە کرد بێتەوە جارێکی تر. باشە، ئەو کەسانەی کە تکتیان بڕیوە ئەوەندەی ئاگادار بی کە تەنیا کەسوکاری خوێندکارەکانن کە نمایشەکانیان ئەکەن یان نەخێر کەسانی تریش حەز بە کەشێکی ئاوا ئەکەن و پێیان خۆشە لە کۆنسێرتەکەیا ئامادەییان هەبێ؟ تیایەتی لە بەغاوە خوێندکارم هەیە. باشە. بۆ نمونە ئەو خوێندکارم کە لە بەغاوێت کۆمەڵێ بۆ نمونە کەسوکاری خۆی لەگەڵایە لە هەولێرەوە، لە دووەکەوە، لە سەڵاحەدینەوە من پەیوەندیم پێوە کراوە، تکت بڕاوە بۆ کۆنسێرتەکە، یعنی لە هەموو عێراقەوەیە. بۆ لەبەرەوەی من کە من نەک تەنها تەلەبەی کوردم هەیە، بەڵکو تەلەبەی هەموو عێراقم هەیە، بۆیە لە هەموو عێراقەوە خەڵک هاتوون بۆ کۆنسێرتەکە و تکتەکان بڕاوە. ئەتوانم بڵێم بەشێکی لانێ بە نزیکەی سادەی عەرەب کڕیبێتی، یانێ تەنها هەر ئەوە نیە بڵێ کە کورد هاتووە کۆنسێرتەکەی کڕیوە. ئێمە لەبەرەوەی کە لە با بڵێین لە باشووری عێراقیش بەشی خۆی کۆمەڵێک گوێگرمان هەیە و بەشی خۆشی کۆمەڵێک کەس هەیە، لەبەرەوەی کە وەک خۆمان ئەزانین شاری سلێمانی شارێکی ئەکتیڤە، شارێکی زیندووە. بێگومان ئێمە پێشڕەوی ئەەکەین لە چاو شارەکانی ترا بۆ میوزیک، ئەتوانین ئەو پێشڕەویە ببەخشین بە شارەکانی تریش و ئەوانیش بێگومان پێیان خۆشە کە بێن بینەرمان بن. خوێندکارەکان چی پێشکەش ئەکەن؟ ئەو ستایلی کە من پێشکەش یەکەم لە ناو کۆنسێرتەکە ستایلی classical music ە. ئەم classical music ە تا ڕادەیەک وەک بڵێم کوردی نییە، با بڵێین میوزیکەکە جیهانیە، بەڵام تاوە تاوە ئێمە کاتێک کە ئەم کۆنسێرتانەمان کرد خەڵکێکی زۆر وردە وردەوە تێگەیشتن کە چییە. ئێستا بینەرێکی زۆری هەیە و خەڵکێکی زۆریش ئەوێ فێر ببێت. و بەڕاستی ئەمەی کە بەیانی نمایشی یەکەین ئۆرکێسترا نییە، ئەمە تەنها پیانۆیە، بەڵام کاتێک کە تۆ هەی لەسەر stage ەکە 42 پیانۆژە نەبینی هەستەکەی کامە ئۆرکێسترایە و هەر خۆی لەوە هەستێکی خۆشت ئەهاتێ تۆ 42 کەس ببینی تۆ ئەژەنێت کاتی خۆی بەچی بەسەر بردووە، چۆن ژیانی خۆی بەلاوە گرنگە و ئەو ژیانەی کە هەڵی بژاردووە میوزیکی خستووەتە ناوی، ئایا میوزیک چۆن ڕەنگدانەوەی خستووەتە ناو ژیانەوە. بۆ لەبەرەوەی هەر یەکێک لەم خوێندکارانە بە نزیکەی. لەمە 9 ساڵە خوێنکارمە یخۆ من لە کۆتاییە کاتێکێت بۆ لای من هیچ شەهادەیەکی نامێ وەک بڕوانامەیەکی پێبەخشم کە بڵێم تۆ تەواو ئەبی لای من نەخێر بەڵام خۆشەویستی و سۆز و جوانی میوزیک وای لێ کردووە کە ئەم بتوانێت میوزیک وەک پیشەی دووەمی خۆی ببینێت. باشە کاری پێکەوەی تایە یان هەموو کارەکان هەمووی نمایشی سۆلۆیە؟ من طبعا نامێ بیڵێم بەڵام یەک پارچەمان هەیە کە لەسەر کۆنسێرتەکەیە باشە ئەویش دکتۆرەیەکە لەگەڵ کچەکەیە چۆن بۆن منە بە ڕۆژ ڕەچەتەی پزیشکی ئەنووسێت بەڵام بە شەویش دایکایەتی پێشکەشەکە بۆ کچەکەی لەم کاتەیە هەردووکیان پێکەوە دوێتێکی زۆر جوان پێشکەشی بینەرانەکەن. جگە لەو دوێتە هەمووی کاری سۆلۆیە. هەمووی کاری سۆلۆیە بەڵێ. قورس نییە 42 خوێندکار 42 نمایشی سۆلۆی جیاواز؟ زۆر زۆر قورسە و بەڕاستی ئیستا توام بڵێم زۆر ماندووم. لە کوێ هێنا چۆن زۆر ماندووم. دەستان برد بۆ کارێکی ئاوا قورس؟ لەبەرەوەی ئێمە پێشتر ئەزموونمان هەیە هەر لەم بەرنامەیەوە جاری پێشوو کە من هاتم پارساڵ ئێمە 45 خوێنکارمان هەبوو ئەو کاتە هاتنە سەر stage ەکە بۆیە ئەم جاریان بڕارمە کە زیاتر بێ بەڵام هەندێک شت هەیە بەردەست دەگرێ وەکو بۆ نمونە تاقیکردنەوەی خوێنکاران پشووی سەری ساڵ یان جاری وای بۆت کۆ ناکرێتەوە خۆی ڕاستی بڵێم ئێمە لە 6 کەسەوەی ساتوین سەر 42 6 کەس بووین بەڵام هەندێکی باندێ هۆکاری تر نەیتوانی بەشداریکە بەڵام ئومێد دەکەم دەرفەتی تریان بۆ بڕەخسێنم و من پێش دوو مانگ لەمەوبەر کۆنسرتێکی زۆر advanced ترم ئەنجامما ئەویان تایبەت بوو بەدە خوێنکارم بەڵام ئەمەیان کۆنسرتەکە تا ڕادەیەک گشتی تر کردم بۆ خوێنکارەکان بۆی ئاستی جیاوازی تیاێ ئاستی سەتایی و ناوەند و ئاستی با بڵین بەرزیشی تیابێت کەواتە لێرە کۆنسرتەکە سێ ئاست لە خۆ ئەگرێت وەکو ئاست بەڵام ئەوەی جێگەی خۆشحاڵی منە پشتگیری دایک و باوکی خوێنکارەکانە لەبەر ئەوەی کە هانی باڵێن خوێن مناڵەکانیان ئێن کە میوزیک بکەن بە بەشێک لە ژیانی خۆیان میوزیکیان خۆش بوێ و ئەمان پشگیریانەکەن تۆ کاتێک خێزانێکی باشتەوێ و پشگیری بکە بێگومان تۆش بەلا تۆ خۆشە بێت وازی لێنانی لەگەڵیا بەردەوام ئەبیت. بێگومان دوێنێ کە قسەمان کرد لەگەڵ تۆیا باست لە خوێندکارەکان کرد باست لەوە کرد کە یەکێک لە خوێندکارەکان کە نمایشەکە تەمەنی پێنج ساڵە قورس نییە ئامادەکردنی منداڵێکی پێنج ساڵان بۆ نمایشێکی سۆڵۆ و نمایشێک کە بینەرێکی زۆر ئامادەی بن؟ تام دەقەیەش بۆ منە مناڵێکی لەو جۆرە یان خوێندکارەکانی ترم کاتێک کە ئەبینن بۆ منە هێت ئێتە ناو بۆ منە ئەچم بۆ لای من سەردانیەکەم ئەو وازانێ من تەنها مامۆسای یاریکردنم لەگەڵ کەواتە لێرە نابێت تۆ بیکەیتە ناو دەرسەوە مناڵێکی وابێ زیاتر وەک یاریکردن پێی بناسێنی بۆیە ئەم ڕێگەیە واکە مناڵەکە کە بەلایەوە خۆشتر بێ بەڵام بێگومان باوەڕ ناکەی چەند گرانە یانێ کێشەکە لێرە لەوەیە کاتێک سەردانی مناڵێکەکەی ئەو مناڵە دایمە حاروکە دایمە لە کەش و هەوا و مناڵێتی خۆیەتی تۆش کاتێک جاری وا هەیە ئەچیت بە نمونە بێتاقەتیت هیلاکیت شەکەتیت ماندووی ئەو مناڵە شتێکی ترت لەکە لەو دەقەیە دەرەقەتیشی نایە لەسەر میوزیک پێویستی بە کەشێکی ئارام هەیە. ئەنجا ئەبێت تۆش جدی بی لەگەڵ نازانین جدیەکتیەکە هەڵبژێریت یا یاریکردنەکەی بۆ بژێر یانێ ئەگەر یانێ ڕۆژانە mood ێکی ئەو مامۆستایە mood ێکی flexible ی نەبێ بۆ ژیانی خۆی ناتوانێت تیا بەردەوام بێ بۆ لەبەروی کە مناڵ زۆر ماندوو دەکات باشە یەک مناڵ ئەتوان بڵم یەکسانە بە دە گەورە. بەڵێ مامۆستا مادەکان چۆن هەڵبژێرراون بەپێی ئاست و تەمەنی خوێندکارەکان هەڵبژێرراون؟ بەڵێ بەپێی ئەو قابلیەتەیە کە خوێندکارەکە هەیەی ئەتوانێت تا چەندێک بەسەر پارچەکەیا زاڵ بێ پارچە هەیە لەناو کۆنسێرتەکەیا ئەو خوێندکارە شەش مانگە خۆی بۆ ئەو پارچەی ئامادە کردەوەی بێتە ناو کۆنسێرتەکە پارچەی تر هەیە بۆ منە مانگێکە دەستی پێکردووە هەیە دوو مانگ سێ مانگ کەواتە بەپێی قابیلیەت و قوتی ئەو خوێندکارە خۆیەتی. ترس لە شانۆ و ترس لە دەوروبەر و بینەرێکی زۆر کە ئامادەییان هەبێت ئەمە کارێکی سەختە. بێگومان. ڕەوینەوەی ئەم ترسە چۆن بوو لەلایەن تۆ بۆ خوێندکارەکان؟ تەبعەن کاتێک کە من پێشنیاریان بۆ کەم بۆ کۆنسێرتێک لە پێشا من ئەبێ خۆم پڕوزە کرد بێت لە لای خۆم ئەنجا من بتوانم موزەکە بەمەوانێ هەر هەمویان کاتێکە ئەیانێ بێنە سەر stage ەکە ڕاستیت پێ بڵێم هەمووی ئەیەوێ و کەسیشی نایەوێت بۆ لەبەرەوەی زۆر ترسناکە پێیان وایە کە زۆر زۆر قورسە سەر stage ەکە بەڵام کاتێ من لەناو وانەی ڕۆژانەیە تی ئەگەێنم کە ئەمە قورس نییە تۆتوانی ئەمە بکەی و من هانی ئەم کە بچێتە سەر stage چونکە ئەم ئەم پەیوەندی بە جۆری تەمەنەکەەوە نییە پەیوەندی بۆ هەیە کە ئەم ئەیەوێت. نەترسێت ئەیەوێ باشترین performance ی خۆی کە ئێ کەواتە ئەگەر ئەم بێ performance ی خۆی کات تۆ ئەبێت ئەو وزەی بۆ دروستکەی ئەو قوتەی بۆ دروستکەی چۆنی بۆی دروستەکەی ئەبێ ئەو 100% دڵنیا بێتەوە لەوەی پارچەکە ئەزانێت کاتێک کە پارچەکە ئەزانێت هەستی چی با بڵێن بەری ئەکەوێت هەستی باوەڕبوون بە خۆی کە باوەڕی بە خۆی بێ ئەویش ئیتر لەوە تێگا کە ئەم تەواو ئامادەیە و ئەیەوێ خۆی نمایش کات و ئەیەوێ بڵێ هیچ کەسێک لە من باشتر نییە. دەست خۆش مامۆستا. مامۆستا لە کۆتاییا ئەمەوێ لای بەڕێزتەوە بێت شوێن و و کاتی کۆنسێرتەکەمان پێ بڵێیتەوە. ئەگەر یەکێکیش ئێستا بینەری بەرنامەکەمان بێت بلیتی نەبڕی بێت چۆن بلیتی دەست بکەوێت بۆی سبەینێ ئامادەی کۆنسێرتەکە بێ؟ کۆنسێرتەکەمان لە هۆڵی ئینستیتوتی کەلەپوری کوردە بەردەم دەرگای خوارەوەی پارکی ئازادی تەن با بڵێن خوار پارک تاوەر تەنیشت کافتریای چێچێ ئەکات تەنیشت ڕێستۆرانتی چێچێ ئەکات بەیانی لە بەردەم هۆڵەکە بلیت بەردەست ئەبێت بەڵام ڕێژەیەکی تا ناڵم تا ڕادەیەکی کەم ماوە بەڵام بێگومان من هەوڵ ئەم کە تا بەیانی بابەتی بلیتەکەش چارەسەرکەم بە شێوەیەک لە شێوەکان بۆی ئەو خەڵکانی کە هەمووی ئێ بێن من بتوانم پێشوازیان لێ بکەم. دەست خۆش مامۆستا گیان سپاس زۆر سپاس بۆم دەرفەت. سپاس بۆ زۆر سپاس بۆ ئێوە. دەست خۆش.